ڕێکخراوی سروشتی کوردستان هەڵمەتێکی هۆشاری و ژینگەری و پێدانی زانیاری و زیانی نایلۆن و مادە پلاستیکەکانیان لە سنووری ڕانیەدا ئەنجامدا و پرۆژەیەکیان پێشکەش کرد. پرۆژەی تورەکەی خام و بەکارهێنانی لە جیاتی عەلاگەی نایلۆن بەرپرسی ڕێکخراوەکەش ڕای دەگەیەنێ توانیویانە بەهۆی فکرەکەیانەوە سەرکەوتن بەدەست بهێن و ژمارەیەکی زۆری تورەکەی خام دروست بکەن کە لە شارە جیاوازەکانی کوردستان چالاکی تورەکەی خامیان بە ئەنجام گەیاندووە و دەیانەوێت ئەم چالاکیەش لە ئیدارەی ڕاپەڕین بە ئەنجام بگەیەنن. قایمقایم ڕانیەش دەڵێ ئەوان هاوکاریان دەبن بۆ سەرخستنی پرۆسەکە و ڕاشی گەیان بۆ نانەواخانە و سەموخانەکان دەیکەن بەکارێکی ئیزباری و دەبێت کیسی کاخەز یاخود تورەکەی خام بەکار بهێنن لە بری عەلاگەی نایلۆن. ئەمە بیرمان لەوە کردەوە کە بەدیلێک دابنین بۆ لە بری عەلاگەی نایلۆن. ئێمە عەلاگەی تورەکەی خام بەکاردێنین کە ئەمە هەم چەند سیفەتێکی باشی هەیە، هەم لە خاکدا زووشی دەبێتەوە. تا ئێستا هاوڵاتیان زۆر عەلاگە بەکاردێنین و تەمەنای ئەوە دەکەین کە ئیدی واز لە عەلاگە بهێنن، چونکە زەرد زیانی تەندروستی زۆر زۆرە، هێندەی زیانی هەیە، هێندە قازانجی نییە. لە بەرەوەی بەردەوام کارلێک دەکات لە ئەنجامی گەرمی لەگەڵ ئەو مادە ئەندامیە ئەندامیانی کە خەڵکی دیان خاتە ناو عەلاگەکەوە. و خۆشبەختانە ئێمە نیوە پرۆژەیەکمان تەواو کرد، پرۆژەی یاسایەکە کە هەوڵ دەدەین باس بخەینە سەر عەلاگەی نایلۆن و هەموو ئەوشانێک کە لە نایلۆن دروست دەکرێن کە لە داهاتوودا ئینشاڵا ئەمە جێبەجێ دەکرێت و وا دەکەین کە خەڵکی هان بدەین بۆی کە تورەکەی خام بەکار بهێنێت، چونکە بەڕاستی بەکارێنانی تورەکەی خام جێگرەوەکی باش و بەدیلێکی بەهێزە بۆی کە ئەمە بکات. هەوڵیش دەدەین بەڕاستی هەر کۆمپانیایەک هەیە و دەتوانێت هاوکار و ئەنیگەر پێویستی بە جێگا و بە شوێن هەیە وەکو سنووری شارەوانی و لە هەرێک لە ناحیەکانی سنووری ئیدارەش ڕاپەڕین و قەزای ڕانیە. ئەمە دڵنیا بە لەوەی هاوکار و پشتیوانی هەر مستەسمیرێک دەبین کە دەیەوێت پرۆژەیەکی سماری بۆ ئەوی مەجالە لە سنوورەکەدا دام بزرێنێ. بە نسبەت فڕن و سەموخانەکان ئێمە لە هەفتەی ئایندەوە بەڕاستی ئیجباری دەبێت بیهێنن و ئەگەرنا ئیزراعاتیان لەگەڵ دەکەین. هاوڵاتیانیش بەکارهێنانی تورەکەی خام لە بری عەلاگەی نایلۆن بەکارێکی باش دەزان و پێشوازی لە بیرۆکەکە دەکەن و دەڵێن پێویستە لایانی پەیوەندیدار هەرچی زووە ئەو بیرۆکەیە بخەنە بواری جێبەجێکردن و چونکە لە بەرژەوەندی هاوڵاتیاندایە. ئێستا لە زۆربەی وڵاتانی دنیادا هەڵمەتێکی زۆر گەورە بەڕێوەیە بۆ بەکارهێنانی عەلاگەی تورەکە، نەک پلاستیک. پلاستیک لە بەرەوەی زەردی بۆ ژینگە هەیە، شی نابێتەوە، کاتێکی زۆر زۆر دەوێت، چەندان ساڵی دەوێت، بەڵام تورەکە لە مایەک زۆر کوردەشی دەوێت. بۆیە من دەستخۆشی لەو ڕێکخراوە دەکەم، لەو گەنجانە دەکەم. بەڕاستی دڵسۆزن ئەوانە دڵسۆز ژینگەنە. زۆر زۆر سپاسیان دەکەم. کێشەکانی ژینگە بریتیە لە بوونی لایلۆن و پلاستیک کە یەکێکە لە مادە زیانبەخشەکان، شی نابێتەوە لە ئەرزدا. بۆیە بۆ ژینگەوە باشرەکە هەمومان لەمە و دوا بتوانین تورەگەی خام بەکاربێنین لە جیاتی ئەوەی لایلۆن بەکاربێنین. بۆیە پێمان شتێکی باش و جوانە لەو بەو هیوایەشن کە خەڵک بتوانێت لەمە و دوا پەرە بە تورەگەی خامدا تورەگەی خام بەکاربێنێت لە جیاتی ئەوەی کە لایلۆنێک بەکاربێنێت. لە سەرتاسەری جیهاندا بەکارهێنەرانی عەلاگەی نایلۆن زۆرن. پسپۆڕانیش ڕای دەگەیەنن بەکارهێنانی نایلۆن هەڕەشەیەکە بۆ سەر گیانی تاک و گەورەترین مەترسیە بۆ نەخۆشیە ترسناکەکانی وەکو سەرەتان. بۆیە پێویستە لایانی پەیوەندیدار ئەو بیرۆکەیە قبول بکەن و بەکارهێنانی تورەکەی خام یاخود کیسی کاخەزی چونکە لە بەرژەوەندی هاوڵاتیاندایە. ڕێناز ئەرسەلان، کەناڵی ئاسمانی پەیام، تایبەت بە پەیامی ڕۆژ.